ئەنجومەنی ئاسایشی سەر بە نەتەوە یەکگرتوەکان جارێکی دیکە لە بارەی ڕۆژی هەرێمی کوردستان و عێراق کۆبوونەوە و نوێنەری سکرتێری گشتی نەتەوە یەکگرتوەکان بە وڵاتانی ئەندەم لە ئەنجومەنی ئاسایشی راگەیاند کە پێویستە عێراق مافە دەستوریەکانی کورد جێبەجێ بکات. لە دوای داگیرکردنی کەرکووک و ناوچەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان لە 16 ئۆکتۆبەر، کۆمەڵگای نێودەوڵەتی بەردەوام لە هەوڵداندان بۆ هێورکردنەوەی بارودۆخەکە و نوێنەری نەتەوە یەکگرتوەکانیش لە عێراق دام بەوە دادەنێت کە پێشێلکاری لە ناوچەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان ئەنجام دراوە. نەتەوە یەکگرتوەکان چەندین راپۆرتی پێشێلکاری مرۆیی بەدەست گەشتووە بەتایبەتی لە کەرکووک و خورمات و ناوچەکانی دیکە. داواش لە هەردوو لا دەکەین کە لێکۆڵێنی بێلایەنە بۆ پێشێلکاریانە ئەنجام بدەن. هەروە داواش لە هەردوو لا دەکەین کە خۆیان بە دوور بگرن لە بەکارهێنانی زمانی هەڕەشە و هێز. لە درێژەی قسەکانیدا یان كوبیش داوای لە هەرێمی کوردستان و حکومەتی بەغدا کرد بە زووترین کات گفتوگۆکانیان دەست پێ بکەنەوە و بەغداش تەواوی مافە دەستوریەکانی هەرێمی کوردستان بپارێزێت. نەتەوە یەکگرتوەکان داوا دەکات بە زووترین کات گفتوگۆ لە نێوان نوێنەرانی عێراق و هەرێمی کوردستان لەبارەی چارەسەرکردنی کێشەکان لەوانە بودجە و موچە و خاڵە سنوریەکان و فرۆکەخانەکان ئەنجام بدرێت. داواش دەکەین کە سەرجەم کێشەکان لەسەر بنەمای دەستوور چارەسەر بکرێن و هەموو مافە دەستوریەکانی هەرێمی کوردستان و گەلی کوردیش جێبەجێ بکرێن. نەتەوە یەکگرتوەکان جارێکی دیکە ئامادەی خۆی نیشاندا بۆ هاوکاریکردنی هەولێر و بەغدا بۆ نزیکبوونەوە لە یەکتری و چارەسەرکردنی گشت کێشەکان و گەڕانەوەی سەقامگیری سیاسی بۆ تەواوی هەرێمی کوردستان و عێراق.